وەکو کارێکی دەستی خێرخوازی من لە 2008 2007 ەوە خەریکی ئەم کارەم بەلامەوە خۆشە ینی کارێکی دەستیە هەموو کاتێک شتەکان کۆکەمەوە شتی جوانی لێ دروستەکەم و داهاتەکەشی بۆ شوێنی خێرخوازیە. هەشتی مارسەوە حەقێکی خۆمانە کە بڵێم لەو ڕۆژە ئەیکەینەوە بەس کاتی کەش غێر کاتی کە لە یەکی ئایارا کردومەتەوە کە ڕۆژی کرێکارانی جیهانە لە یادی ڕاپەڕینە ئەمە دووەم جار و سێم جارە لە یادی ڕاپەڕین و هەشتی مارسا من ئەم پێشانگانم هەیە هەمووشی هەر خێرخوازیە یانی ئەوە نیە بڵێین داهاتەکەی ئەڕوا بۆ کاری خێرخوازی. تایبەتمەندی کە ئەڵێین ئافرەت تایبەتمەندێکمان ناوە بە خۆمان کە ئێمە ئیشەکەین یارمەتیەیەین کاری تایبەتیەکەین بۆ ئەوەی دڵی چەنەها کەس خۆشکەین و هەوڵبەین کە داهاتەکەی بین بە خێر و خێرخوازی ئەوە لە ئەستۆی منایە کە بیکەم. ئەو خولیایە هی کاتی تەلەبایەتیمە کە لە متوەسە بووم لە پۆلیسەوە کە تەقدیمم کرد بۆ فنون جەمیلە لە فنون جەمیلە وەرنەگیرام ئیتر ئەو هۆکارانە خۆ خەڵکی زانێ کە بۆچی وەرنەگیران گینا ناوەکانم لە دەهێمی ئەوڵا بوو کە وەرنەگیرا ئیتر چوومەوە سەر وەرزش دەستم کردەوە بە وەرزش یانی تر لەگەڵ ئەوەشا ئیتر لە ئەخیری بڵێین کاتی و کە لە وەرزشەوە ئەستی خولیام هەر تیا مابوو ئەو ڕەنگانە چۆن ڕێکخەم ڕەنگەکانم خستە سەر ئەم موروانە. بە تەئکید جا کە تۆ هیوا نەبێ بۆ ئەوەی کە بزانی ئەگەیتە چی ئەوە خۆش نییە کەواتە من ئەبێ هەوڵ بەم بزانم چیم ئەوێت ئەمەیە بگەم بە چی چی دروست کەم ئایا چ جیلێک پێ بگەیەنم من بتوانم یارمەتی ئەوە وەکو چۆن یارمەتیم ئەوانیش یارمەتی دەربن بۆ چوار دەورەکەیان. وەڵاهی من لەگەڵ تونوتیژی نیم ئەوە یەک دوو پێ خۆشحاڵم ئافرەت توانای تایبەتی خۆی بتوانێ بەکارهێنێ ئێستا من ئافرەتێکم کە بتوانم ئیش بکەم کارەکانی خۆم کەم بەڕێوە ئەم کارانە بکەم کە کاری خێرخوازی من هەموو ژیانم بۆ کاری خێرخوازی داناوە هەتا بتوانم کاری خێرخوازیشەکەم توانای ژن لەوایە کە خۆی خۆی دروست کە نەک من دانیشم هەوڵ ئەوە بکە و ئەوە بکە ئەی خۆشە سەیری چواردەورەکە وەرگرە بزانە ئەگەیتە چی ناگەیتە چی هەوڵێک دوو هەوڵ سێ هەوڵ کەوتن هەیە بەس مهمە خۆت هەستێنیتەوە حالیان حالیان ئێستا لە دوبەیەوە داوا کراوم انشاءاللە ئەگەر ئەم نەخۆشی شتە بێڵێ لەوانەیە لەوێ پێشانگاکەم هەیە ئێستا کەوا لە کەنەدا انشاءاللە بەس من جاری وا کەچم بۆ پێشانگایانە من ئەیبەم لەگەڵ خۆم شتەکان ئیتر ئەوان خۆیان سەرپەرچکن شتەکانی من هەمووی هەر خێرخوازیە.